سڵاوی خوا لە ئێوەی خۆشەویست، هیوام باشیتانە گوڵە جوانەکانم. قوتابیە ئەزیزەکانی پۆلی پێنج و شەش، گەیشتینە بابەتێکی تری ڕێزمان، ئەویش جێناوە. جێناوی کەسی دەکرێت بە دوو جۆر، جێناوی کەسی سەربەخۆ و جێناوی کەسی لکاو. بابەتەکەی ئێمە جێناوی کەسی سەربەخۆیە. ئەگەر سەرنج بدەین ناوەڕۆکی بابەت لە هەردوو قۆناغدا هەمان شتە، بۆیە وام بە باش زانی کە بە یەک ڤیدیۆ بۆتان تۆمار بکەم. بە هیوای سوود گوڵەکانم. پێش ئەوەی باس لەم بابەتە بکەین، پێداچوونەوەیەک بۆ بابەتی پێشوو دەکەین، کار لە ڕووی هێزەوە. کار لە ڕووی هێزەوە دوو جۆر بوو، کاری تێپەڕ و کاری تێنەپەڕ. گوتمان کاری تێپەڕ کارێکە پێویستی بە بکەر و بەرکار هەیە بۆ تەواوکردنی واتای ڕستەکە، نموونە وەک، شێوە گوڵەکەی چاند، شێوە بکەرە، گوڵەکە بەرکارە، چاند کاری ڕابردووی تێپەڕە. بەڵام کاری تێنەپەڕ کارێکە پێویستی بە بکەر هەیە، بەڵام پێویستی بە بەرکار نییە بۆ تەواوکردنی واتای ڕستەکە، نموونە، بارین نوست، بارین بکەرە، نوست کاری ڕابردووی تێنەپەڕە. ئەگەر بێتوو پێناسەیەکی جێناوی کەسی سەربەخۆ بکەین دەڵێن ئەو وشەیە کە بە شێوەیەکی سەربەخۆ لە جیاتی ناوێک بەکاردێت لەناو ڕستەدا جا ناوەکە تاک بێت یان کۆ. واتە ئێمە لەناو ڕستەیەکدا دەتوانین ناوێک لابەرین لە شوێنی ناوەکە جێناوێکی سەربەخۆ دابنێین جا ناوەکەمان تاک بێت واتە یەک کەس بێت یاخود کۆ بێت واتە لە کەسێک زیاتر بێت. لەم نمونەیەشدا جوانتر ڕوونی دەکەمەوە. نمونە، ناز چیرۆک دەخوێنێتەوە. ئەگەر سەرنج لەم ڕستەیە بدەین ناوێک هاتووە کە ناوەکە نازە. کەی چیرۆک دەخوێنێتەوە؟ ناز. ناز ناوە. ئەمەش وێنەی نازە لە کاتی خوێندنەوەی چیرۆکدا. ئەگەر ئێمە لە جیاتی ناز جێناوێک بەکار بهێنین دەڵێین ئەو چیرۆک دەخوێنێتەوە. لە جێی ناوی ناز جێناوی ئەومان بەکار هێنا، کەواتە جێناوەکە چووە جێگەی ناوەکە، ناوەکەشمان ناوێکی تاکە، بۆیە دەبێت جێناوەکەشمان تاک بێت. لە شێوەزاری کرمانجی خواروودا یەک دەستە جێناوی کەسی سەربەخۆمان هەیە، کرمانجی خواروو واتە شێوەزاری خۆمان، تەنها یەک دەستەمان هەیە کە بریتین لە، کەس، یەکەم، دووەم، سێیەم، ژمارە، تاک و کۆ. کەسی یەکەم بە تاک و کۆوە، من، ئێمە دەگرێتەوە. کەسی دووەم بە تاک و کۆوە، تۆ، ئێوە. کەسی سێیەم بە تاک و کۆوە، ئەو، ئەوان. کەواتە شەش جێناوی کەسی سەربەخۆمان هەیە. یەک دەستەیە، ئەو دەستەیە لە شەش جێناو پێکهاتووە بە تاک و کۆوە. با ئێستاش ئەوانە بخوێنمەوە و ڕوونکردنەوەش بدەم. من جێناوی کەس سەربەخۆیە بۆ کەسی یەکەمی تاک. نموونە، من چووم بۆ گەشت. کەسی یەکەمی تاک خۆت دەگرێتەوە، ئەویش منە کە خودی خۆتە، لە جیاتی من ناوی خۆم بێنم دەڵێم من. تۆ جێناوی کەسی سەربەخۆیە بۆ کەسی دووەمی تاک، نموونە، تۆ چوویت بۆ گەشت. کەسی دووەمی تاک تۆ دەگرێتەوە، واتە لەگەڵ کەسی بەرامبەرتە، لە جیاتی ناوەکەی بێنی دەڵێی تۆ. ئەو جێناوی کەسی سەربەخۆیە بۆ کەسی سێیەمی تاک، نموونە، ئەو چوو بۆ گەشت. ئەو کەسی سێیەمی تاکە بۆ کەسێکە لەو دەوروبەرەی تۆ نییە و لە شوێنێکی دوورترە لە تۆ، بۆیە پێی دەڵێن ئەو، واتە کەسەکە لەو شوێنەی تۆ قسەی تێدا دەکەی لەو شوێنەدا نییە، لە جیاتی ناوەکەی بێنی دەڵێی ئەو. کەواتە من و تۆ و ئەو ئەوانە جێناوی کەسی سەربەخۆن بۆ کەسی یەکەم و دووەم و سێیەمی تاک. جێناوە کەسیە سەربەخۆ تاکەکانم ڕوون کردەوە. ئێستا دێمە سەر جێناوە کەسیە سەربەخۆ کۆیەکان. ئێمە جێناوی کەسی سەربەخۆیە بۆ کەسی یەکەمی کۆ. نموونە، ئێمە چووین بۆ گەشت. ئێمە کەسی یەکەمی کۆیە. کەسی یەکەمی کۆ واتە ئێمە. واتە من و ئەو کۆمەڵەی لەگەڵ من بە خۆمان دەڵێین ئێمە. لە جیاتی ناوی خۆم و ئەو کۆمەڵەی کە لەگەڵ من بیهێنم یەکسەر دەڵێم ئێمە. ئێوە جێناوی کەسی سەربەخۆیە بۆ کەسی دووەمی کۆ، نموونە، ئێوە چوون بۆ گەشت. ئەگەر بۆ کۆمەڵە کەسێک بن کە لە بەرامبەرت بن جگە لە خۆت بێت پێیان دەڵێی ئێوە، واتە لەبری ئەوەی ناوی یەکە بە یەکەیان بێنی پێیان دەڵێی ئێوە. ئەوان جێناوی کەسی سەربەخۆیە بۆ کەسی سێیەمی کۆ، نموونە، ئەوان چوون بۆ گەشت. ئەگەر بێت و باسی کۆمەڵە کەسێک بکەی کە لەو شوێنەدا نین کە تۆ قسەی تێدا دەکەی، لەبری ئەوەی ناوەکان یەکە یەکە بێنی دەڵێی ئەوان. کەواتە ئێمە و ئێوە و ئەوان، ئەوانە جێناوی کەسی سەربەخۆی کەسی یەکەم و دووەم و سێیەمی کۆن. باسەکەمان بە کورتی ئەوەیە، جێناوی کەسی سەربەخۆ ئەو وشەیە کە بە شێوەیەکی سەربەخۆ لە جیاتی ناوێک بەکاردێت لە ناو ڕستەدا، جا ناوەکە تاک بێت یا کۆ. واتە جێناوی کەسی سەربەخۆ لە جێی ناوێک بەکاردێت، لە جیاتی تۆ ناوێک بێنی جێناوێکی کەسی سەربەخۆی لە شوێن دادنێی. لە شێوەزاری کرمانجی خواروودا، واتە کوتم شێوەزاری خۆمان سۆرانییەکە، یەک دەستە جێناوی کەسی سەربەخۆمان هەیە، ئەویش بریتین لە، من، ئێمە، تۆ، ئێوە، ئەو، ئەوان. لە شەش جێناو پێکهاتوون ئەو دەستەیە، کەس، مەبەستمان لە کەسی یەکەم و دووەم و سێیەمە، ژمارەش مەبەستمان لە تاک و کۆیە. لە زمانی کوردیدا ئەو شەش جێناوە کەسی سەربەخۆمان هەیە. ئەو شەش جێناوە بە هەمان شێوەی ناو لە ڕستەدا هەموو ئەو ئەرکانەی کە ناو دەیبینێ، ئەو جێناوانەش دەتوانن ئەو ئەرکە ببینن، واتە دەتوانن ببن بە بکەر، بە نیهاد، بە بەرکار، بە تەواوکەری بەیاریدا. هەر بۆ زانیاری خۆتان. پەپوولە نازدارەکانم ئومێدەوارم سوودتان لێ وەرگرتبێ. سوپاس بۆ گوێگرتنتان. کاتێکی شاد بۆ ئێوەی گوڵ. خوا ئاگادارتان بێت.